چۆن سەعی بکەم بۆ تاقیکردنەوەی شەستەکە، بەڵام ئەم جارە بۆ خوێندکارانی چەمچەماڵ، لەبەر ئەوەی زۆربەتان نامە ئەنێرن ئەڵێن مامۆستا هێشتا تاقیکردنەوەکانمان ماوێتی و سەعیمان نەکردووە، ئایا چۆن سەعی بکەین؟ بەشێکتان ئەڵێن ئێمە سەعی لە هەموو وانەکانا ئەکەین کە ئەمەیان زۆر زۆر هەڵەیە بەڕاستی، هەر لەبەر ئەمەشە کە ئەم ڤیدیۆم بۆ کردن. ئەی چۆن سەعی بکەین؟ تەبان تۆ هەرچەنێکێ هەیە، هەرچەنێک کاتی هەیە، سێ ڕۆژێ هەیە، حەو ڕۆژێ هەیە، 12 ڕۆژێ هەیە، 15 ڕۆژێ هەیە، سەعی لە هەموو وانەکانا ناکەی بە هیچ شێوەیەک ئیلا مەگەر بڵێی سەعی کەڵەکەبوو هەبێ هەر سەعیەکی کەڵەکەبووی با بڵێین وانەی ئاینیش کە ئاسانە هەتبێ تۆ لەم پشووە ئەیکەی ئەگەر نا ئەگەر تۆ بۆ تاقیکردنەوەی شەستەکە سەعی بکەی پێویستە کە سێ وانە یانیش چوار وانە کەمتر بێت یانی لە چوار وانە نابێت تۆ زیاتر سەعی کەی بۆ تاقیکردنەوەی شەستەکە بە هیچ شێوەیەک ئەگەر بتەوێ سەعیەکی باش و مەزبووت بکەی نەک بتەوێ نیوە ناچڵ بیکەی هەر کتێب و نیوەی مەنهەجەکەی بکەی ئەمەیان باش نیە وەکو وتیشمان ئەگەر بێتو سەعی کەڵەکەبووتان هەبێ سەرەتا پێویستە کا و باش وایە کە سەعی لەوانەیە بکەن بەڵام نەک هەموو ڕۆژەکەتان تەرخان کەن بە سەعی کەڵەکەبوو هەوڵبەن سەرەتای ڕۆژەکەتان سەعاتێ بۆ دوو سەعات سەعی لە چیا کەن سەعی لەوانە کەڵەکەبووەکانتان نەکەن ئەگەر وانەیەکی حەتا ئاسانیش بێ گرنگ ئەوەیە کە بەیانی وتیان تاقیکردنەوەی شەستەکەیە تۆ هیچ سەعیەکی کەڵەکەبووی هیچ وانەیەکە نەمابێ. پاشان خاڵێکی تر ئەوەیە کە پێویستە کە هەر بەشێک کە سەعی تیا کەین یەکسانی کەین بە کاتێکی دیاری کراو. واتا چۆن؟ واتا گریمان من سەعات سێی ئێوارە سەعی ئەکەم. ئەبێ بزانم سەعی لە چیا ئەکەم، لە چ بەشێکا ئەکەم، لە چ لاپەڕەیەکا بیکەم هەتا سەعات چواری ئێوارە. واتا لەو سەعاتەیا من پێویستە کا چەند لاپەڕە سەعی بکەم. هەتا من کۆنترۆڵم هەبێ بەسەر کات و بەسەر ڕۆژەکەشما. پاشان خاڵێکی تر ئەوەیە کە ئایا تەرکیزی تۆ لە چ کاتێکا باشترینە؟ ئەگەر تەرکیزێ لە بەیانیا باشترە، هەوڵبە زۆربەی زۆری سەعیەکان ئەکەرە ئەو کاتە. کەمترین سەعیەکانیشێ بۆ کاتەکانی تر بێ. بە پێچەوانەوە ئەگەر ئەزانی لە شەوا تەرکیزێ باشە، کەمترین سەعیەکانی لە ڕۆژا بێت و زۆرترینی سەعیەکانی لە شەوا بێ، بەڵام باش وایە پێش کاتژمێر 9 بۆ 10ی شەو سەعی بکەی نەک لە دوای ئەوەوە بۆ ئەوەی بۆ بەیانی تێرخەو بی بۆ تاقیکردنەوەکانە.